پێکهاتە سروشتیەکان، ئەوەی ئەو سروشتەی کە زۆرترین پێکهاتە بە ئێمە ئەبەخشێت و ئێمە چۆن سوودیان لێ دەبینین، هەندێکیان بۆتە ڕۆتینی ڕۆژانەمان و دەبێت بەکاری بێنین، بۆ نموونە چا یەکێکە لەو ڕووەکانەی کە ئێمە ڕۆژانە هەندێک جار سێ ژەم و چوار ژەم دەیانخۆینەوە، بەڵام بزانین پێکهاتەکە چییە و دیارترین ئەو پێکهاتانەی کە جێی گوڵ وەکو گوڵن و بۆ چا بەکاردێن چین؟ بەهاراتەکان هەندێکیان باس دەکەین ئەو بەهاراتانەی کە لە بازاڕەکانی ئێمەدا و لە نێو چێشتخانەکاندا هەن سوودە تەندروستی و ڕووەکیەکانیان چین؟ ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی میوانەکەمان دەکەین کاک قەیوم عەبدولکەریم کە بەڕێزیان ڕووەکناسن ماوەیەکیشە لامان دیار نیە کاک قەیوم زۆر زۆر بەخیر بیتەوە سڵاوت لێ زۆر بێ سپاست دەکەم بێ زۆر بەخێر بێی کاک قەیوم. یاخوا بێ. کاک قەیوم باسی باسی لە لە کامیانەوە دەست پێ بکەین لەو گوڵانەی کە بۆ چان یان لە بەهاراتەوە بە دڵی تۆ؟ حەزەکەی لە بەهاراتەکان با لە دەست پێ بکەین. بەهاراتەوە دەست پێ بکەین بەهاراتەکان دیارترین ئەو بەهاراتانەی کە ئێمە ڕۆژانە هەمووی بەکارێ هێنین ئەمانە چین یانی لە چۆن ئەم پێکهاتەیە دۆزراوەتەوە چۆن بزانین سوودەکانیان چیە یەک یەک؟ بەهاراتەکان کۆمەڵێکی زۆرن تەنها یەک شت نییە، دوان نییە، پێنج نییە، شەش نییە. زوربەی زۆری ئەوانەی کەوا لە ماڵەکانمانا بەکاریەت ئەتوانی بڵێی بەهاراتە، دارچینی، زەنجەفیل، مێخەک، هێل، زەعفەران، ئیتر زەردەچەوە، زیرە، ئاڵەت، کەبابە، یانی زۆرن ئێجگار زۆرن. هەر یەکێکیشیان تایبەتمەندیەکی تایبەتی خۆی هەیە لە سوود گەیاندنا. زۆر باشە. بۆ؟ چونکە خۆ ئەگەر وانەبوایە خوا یەک جۆری دروست دەکرد و تەواو ئینسان بەکاری هێنا و ئەبرایەوە. بەڵام سەیرەکەی خوا چەندین جۆری دروست کردووە. کەواتە هەر جۆرەی تایبەتمەندی خۆی هەیە. بۆ نموونە هەڵبەتە ڕێژەی خواردنیشیان هەر تایبەتمەندی خۆی هەیە. بۆ نموونە تۆ زەعفەران بگرە کە ئەویش هەر لە بەهارات بەهارات حساب ئەکرێ بەڵام بەهاراتێکی گرانبەها و بەنرخە بۆ چونکە سوودەکەی ئێجگار زۆرە ئێجگار فراوانە. زەعفەران بگرە ئەگەر بە کە کەسێک یەک کەس زەعفەران بەکار بێنێ ئەبێ ئەگەر هاڕراو بێ نوکە کەوچکێکی چا نوکە کەوچکێکی چای هاڕراو ئیتر ئەیکەیتە ناو شیر ئەیکەیتە ناو شلەی خۆت ئەیکەیتە بەسەر چوزان کە برنجا بەسەر بریانیا بەسەر شلەکەی خۆتا سوودەکەی لەدەست نایەت. ئاساییە باش. بەڵام وەرە سەر زەردەچەوە ئەتوانی تا کەوچکە چایە بەکار بێنی بۆ کەسێک بە هەمان شێوە بۆ ناو شلە بۆ ناو زەڵاتە بۆ ناو شیر بۆ ناو بۆ هەچ شتێک وەکو خواردن ئەتوانی ڕۆژانە بەکاری بێنی ئەمانە ئەم بەهاراتانە ئەتوانی وەکو دەرمانیش بەکاری بێنی بۆ نمونە یعنی نمونەیەکی بچکۆلەوە خێرا با بڵین کەسێک قرقێنەیەکی زۆری هەیە قورقێنەی بەردەوامی هەیە ناڕەحەتی کردووە کە بە بەڕاستی بە ئاسانی چارەسەر ناکرێت کەوچکەچایە زیرەی هاڕاو قەت ڕۆژێک زیاتر نابا کە لەوانەیە چەندین مانگ بێ پێوەی بناڵێنێ و کەسە ڕاست. یەک ڕۆژ یەک ڕۆژ سێژەم ژەمی کەوچکەچایە زیرەی هاڕاو بکاتە پیاڵەی ئاوی گەرم و بە شلەتێنی بیخوا باشە بەهاراتەکان ئێجگار بەنرخن و پێویستیشە بەکاربهێنرێن لە ماڵا موبەقی هەموو کەسێک جۆرەها بەهاراتی تیایە. ڕاست. زەردەچەوە، زەنجەفیل، دارچینی، ئاڵە، چوزام کەبابە، بیبەری تون، دنیایە شتی تیایە. بەکارهێنانیان پێویستە. بۆچی؟ هەچ بەهاراتێ بگری ئیتر هەچ کامێکیان بگری دژی چەوری ئیشەکا. کە ئەڵێ دژی چەوری ئیشەکا یەعنی بۆ چەوری جگەر بۆ کەڵەکەبووی چەوری لەش ئیتر لە هەر شوێنێکا بێ تەنانەت بە لەناو دیوارەکانی بۆری خوێنا لەناو دیوارەکانی بۆری دڵا لە هەر شوێنێک چەوری نیشتبێ ئەو چارەسەریەکە ئەیتوێنێتەوە ئەیکاتە چەوریەکی سەلامەت بۆ ئەو جەستەیە بە ئیسراحەت بەناو خوێنا یەت و ئەڕوا کە چەوریەکە مەییوە لەوانەیە تۆ ڕۆنێکی هەڵەت خوارد بێ لەوانەیە تۆ لەوانەیە تۆ زۆر خۆریەکت کرد بێ لەوانەیە تۆ لە دوای خواردنێکی چەور ئاوێکی ساردت خوارد بێ یەکسەر ئەو چەوریە ئەمەیە بە جگەرە یانی چەوری جگەر دروست بوو لێرە کە شتێکی باش نییە چی ئەیتوێنێتەوە تەنها بەهارات دەیتوێنێتەوە چی وێرانی ئەکا ساردی شەکر ئاوی سارد. کام یەک لە بەهاراتەکان بۆ ئەوەی کە ئەگەر خواردنێکی چەور هەچ خورا باشە؟ کامێکیان بگری هەچ کامێکیان بگری زیرە زەنجەفیل زەردەچەوە کەبابە جاترە هەچ کامێکیان بگری دژی چەوری ئیشەکە. باش کاک قەیوم. هەڵبەتە کە ئەڵێ دژی چەوریەکە چەوری ئیشەکە ئەمە ئەمە چۆن ئەو لاپەڕەیەکی گەورەیە باشە. چەندین لاپەڕەی تری هەیە. باشە جا هاوکارانم ئەڵێن زۆر حەزەکەین چایەکە. مەراقی پیاوە بەڕاستی و هەموو کەسێک لەگەڵ چا زۆر زۆر سەر و سەودای هەیە. ئەو گەڵا چای کە ئێستا ئێمە لە بازاڕ هەیە و ڕەشەوە ئەیکڕین ئەم ئیتر ئەمە چایە و چەندین جۆر و وڵاتی هەیە. گوڵی جێگرەوە هەیە بۆ ئەمە؟ بۆ یەکسەر بازت دا بۆ چارەکە بۆچی چەند دەقەتان هەیە؟ ها؟ بەهاراتەکە هێشتا زۆری ماوە. بەهاراتەکە ئەزانم زۆر هەڵەگرێ حەزەکەم ڕۆژێک بە مەیدانی بەهارات بێنین باسی یەک دەی زۆر باش بێینە سەر چاکە با بچینە سەر چایەک با بچینە سەر هەر چاکە چاکە هەر چاکە چاکە وەڵاهی چا سەیرەکەی خواردنێکی سەرەکیە ڕۆژانە بەیانیان چا ئەخورێ لەوانەیە سەعات دە و یانزە چا بخورێ دوای نیوەڕۆ چا ئەخورێ عەسران چا ئەخورێ شەوان چا ئەخورێ جا کەواتە با هەوڵ بەین بەڕاستی چاکەمان چاک بێ. چاک بێ ڕاست. چۆن چاک بێ یەعنی چی ئەم قسەیە؟ ئێمە مادام کردوومانە بە خوو زۆر کەس هەیە خۆی یانی خووی پێوە گرتووە ناتوانێت چا تەرک کا کە شتێکی باشیشە بەڵام هەڵە خواردنیشی تیا هەیە بۆنمونە ئەگەر چاکە ڕەش بێ قەت باش نییە چای ڕەش قەت باش نییە بە شەکر شیرینی بکەی خراپتر شەکر خواردن نییە واز لە شەکر بێنین ئەی بە چی چایە بخۆین یان شیرینی بکەین بۆ شیرین کردنی چا یان دۆشاوی ترێ یان دۆشاوی توو یان ئەگەر هەبوو هەنگوین یان ئەگەر بە بە بێ با بڵێم بە بێ شیرینی خواردت ئیتر بە خورمایەکەوە، بە مێوژەوە، بە نەستەلەیەکی تاڵەوە، بە هەر حاڵ ئەهوەنترە. بە هەر حاڵ شەکر لە ماڵمانا لابەین باشە. باشە چۆن کارێ بکەین چاکەمان بەسوود بێ؟ چۆن؟ خۆ چای ڕوون بەسوودە. بۆچی؟ تەنانەت بۆ پێست بۆ پێست خواردنی چا بۆ پێست زۆر باشە بۆ ڕیخۆڵەکان زۆر باشە بۆ قەبزی باشە بۆ هەرسکردنی خواردن باشە بۆ جگەر باشە بۆ گورچیلە و فڕێدانی ڕمڵی ورد با بڵێین لمی ورد زۆر باشە کەواتە چا خواردن چاکە حەتتا ئەگەر چاش نەبێ ئاوی شلەتێنیش بێت تەسەور کە ئەی باشە ئەگەر بێت و من لە جیاتی چاکە ڕووەکێکی بەنرخ بەکاربێنم چۆن؟ دنیایە ڕوەکی بنرخمان هەیە. چیمان هەیە؟ گوڵەباخ چەند بە نرخە؟ ئەوەی کە وشک کراوەتەوە لە بازاڕا هەیە. ناوکی بەهێ چەند بە نرخە؟ تۆزێک کەمە ناو چاکەوە قۆریە چاکەوە. قاشقاشی بەهێ برژاو هەیە وشک کراوە کەمێک بە حاڵ برژاوە لە ناو فڕنا ئەیکەمە ناو چاکەوە. هەرمێ هەیە بە هەمان شێوە، سێو هەیە بە هەمان شێوە، گێلاس هەیە، سنجوت سنجوت هەیە سنجو دنیایە شت هەیە بەڕاستی. باشە کاک قەیم پێش ئەوەی کە باسی جێگرەوەکەی کەی ئێمە یەک تۆز ڕاهاتووین لەگەڵ ئەوەی کە هەم تامەکەی و هەم ئەوەی کە چا تایبەتمەندیەکی هێورکەرەوەشی باشە هەیە هەمان هیچ چاکەی خۆت تایبەتمەندیەک هەیە گڕوەکێک هەمان لەمانە نزیک بێ؟ هەمان چاکەی خۆت بەکار بێنە ئەها ئەمانەی بەڵام بۆ زیاکەی. لەگەڵیشیا شتێک لەمانەی تێکەڵاو بکە بۆ ئێستا نمونە. وەکو جوانیش دانرێ چایەکە و تۆزە گوڵێکیان تیا گوڵەباخی داناوە ئەوە تێکە. سوودی هەیە؟ بۆ جوانی ناڵێم بۆ ئەی من بەڕاستی ئەڵێم تۆ ئەتەوێ بە لەگەڵ چایەکەیا بکوڵێ؟ بە کردەوە سوود سوودی پێ بگەیەنێ ئاخە کاک قەیوم بەڵێ. بکوڵێ یان لەگەڵ یان چی؟ سەیری کە لێرا دوو حاڵەت هەیە دەی. ئەگەر ئەو ڕوەکەی تۆ بەکارێنی بۆ نمونە لاڤەندەر باش. یان ڕۆزمارین ئەوەتا بەڵام هەموو ڕۆزماریە لە ڕۆزمارین زۆرە لاڤەندەریش خۆزگە لاڤەندەریشتان هەبوایە ڕوەکێکی ئێجگار بەنرخە گوڵێکی جوانی هەیە فەرەنسا مەشهورە بە عەتر هەمووی سەرچاوەکەی لاڤەندەرە ڕاست گوڵێکی زۆر جوان بۆنخۆش بەڵام پڕ پڕسوود ئەم گوڵی لاڤەندەرە خۆ ئەگەر بێت و هەموو ماڵێک ئینجانەیەکی هەبێت لاڤەندەر بۆ سەرێشە باوەڕ ناکەم هیچ دەرمانێکی بگاتێ بێنە کەوچکە چایە لەو گوڵی لاڤەندەرە ورد بەدەست وردی بکە و بیگەر ناو قۆریە چاکەتەوە نە ڕەنگەکەی تێکەیە بەعەکسەوە تام و بۆنەکەشی خۆشەکە دنیایە سوودیش بۆ ئارامکردنی مێشک بۆ سەرێشە بۆ خەوێکی بە ئارام بۆ غازات بۆ تەمەڵی هەزم بۆ دنیایە شت بەڕاستی ئیتر تۆ ڕۆزمارین بەکارێنی لاڤەندەر بەکارێنی مریەمیە بەکارێنی مەردەقوش بەکارێنی ئەمانە هەمووی ڕوەکی سەلامەتن. ئێستا دارچین، حێل، مێخەک دارچین ئەوانەشی بەکارێنی بۆ حێل زۆر ئاسایە. بەکارێنی زۆر ئاسایە ئەوتا دارچین و حێل بووەتە شتێکی چۆن ئەڵێ باو ڕاست. ئیتر با ئەوکانی کەش بکەینە باو با چاکەمان چایەکی بەسوود بێ بەڕاستی بۆ بۆچی بەسوود بێ چونکە زۆری لێ ئەخۆین جا لەبەرئەوە با بەسوود بێ بەتایبەتی لە زستانا. باش ئەم دەستوری لێنانی چای لای خۆمان ئەیکەنە قۆریەکە و ڕێک ڕاستەوخۆ لەگەڵ ئاوەکە ئەینێنە سەر کەواتە ئەمە دروست نیە. نا چا چا قەت نەکوڵێ لەسەر ئاگر باشە ئاوەکەت لە کوڵ بێ بێنە چایەکەی تێبکە چایە ڕەشەکەی تێبکە ئەوەی کەوا حەزت لێتی بە حاڵ تۆزێک حێل بێ بە حاڵ تۆزێ زەعفەران بێ گوڵەباخ بێ. لاڤەندەر بێ، ڕۆزمارین بێ، بەیبوون بێ، گوڵە هێرۆ بێ، هەچ شتێک بێ کەمێکی تێ بکە لەسەر ئەگەر سەماوەر بوو لەسەر سەماوەرەکە دایبنێ، ئەگەر کتری بوو لەسەر کتریەکە دایبنێ، مەیخەرەوە سەر ئاگر. واتە بە هەڵمی ئەوە با ئەم گرنگ ئەوەیە مەهێڵە سارد بێتەوە بەس مەیخەرە سەر ئاگر. یان ئەگەر هینی بچووک هەیە بە حاڵ خەڵووزی تێکرێ چوزانم هەر شتێک بێ یان لە پاڵ هیتەرێکا یان لەسەر سەبایەک دوور بێ لە ئاگرەکە. لەسەر مۆمێکیش لە ژێری دابنێ. لەسەر مۆمێکیش گرنگ ئەوەیە چاکەت سارد نەبێتەوە. پێویست ناکات تۆ بیکوڵێنی بیکوڵێنی باش نییە. باشە کاک قەیوم ئەم چای سەوزانە چییە لە بازاڕەکانا چای سەوز ئەفرۆشرێ و ئاماژەیەکی چاک سروشتییە یان ناسروشتییە؟ ئاماژەیەکی باشت کرد بە چای سەوز یانی ئەڵێن بڕۆ من بیخۆ لە و بیرم کێشە چوو دابەزێ. من لە بیرم چوو باسی بکەم ئەتوانی لەگەڵ هەموو چایەکتا چای سەوز بکار بەکار بێنیت چۆن؟ ئەو چایە ڕەشەی کەوا بەکار یەنین چۆن ئەڵێم گوڵەباخ یان لاڤەندەر یان زەعفەران هەر شتێک بەکار بێنی ئەتوانی چای سەوزی لەگەڵا بەکار بێنی بۆچی باشە چای سەوز تێکەڵیان کەی؟ بەڵێ بەڵێ یەکسەر بیکەرە ناوی لەگەڵ چایەکە چەوری جەستە ئەتوێنێتەوە حەتا ئەڵێ دژی خانەی سەڕەتانی ئیشەکا یابانیەکان زۆر بەکاریێنن سەرەتانیش لە یابانە ئێجگار کەمە لە زۆر وڵات چای سەوز زۆر بەکاریێت بەڕاستی شتێکی باشە بەڵام ڕێژەکەی کەم بێ زۆر نەبێ زۆر بێ ئەوەی من تێبینیم کرد بێ توڕەبوون دروستەکە ئەگەر زۆر بێ کەواتە با ڕێژەکەی کەم بێ بۆ کەسێک ئەتوانین بڵێ کەوچکە چایەکی بچکۆلە. خۆی چییە کاک قەیوم ئەو گەڵایە چییە وا چا سەوزەکە؟ لە کوردستانی خۆشمان ئەو چایە سەوزە هەیە هەیە بەڵام چییە خەڵک گەڵاکە نایناسێ گەڵاکە چییە؟ ڕووەکێکە ڕووەکێکە بڵێم گەڵاکەی وەکو چی وایە گەڵاکەی تەقریبەن بەقەدەر گەڵای مۆرد وایە وەختی خۆشی لە کوردستانی خۆمانە هەر بەکار هاتووە کرێکار شت لە شاخ و چۆ بەکاری هێناوە. ڕاست. ئیتر جۆرە جۆریشی زۆرە وا ئەزانم باشە. بەڵام لە کوردستان ئەوەنە ئیهتمامی پێ نادرێت وەکو ڕواندن بیڕوێنی یان کۆی بکەیتەوە یان خەڵک بیناسێ ڕوەکمان زۆرە کە خەڵک بەداخەوە نایناسێت. باش ڕاست. ئەمە وەکو چای سەوز ئێستا هەندێک لە گژوگیاکانیش هەیە هەر تۆ ئەتوانیت بە تەنیا دروستی بکەیت دەمی بکێشێنی بۆیە بیخۆ ئێستا من خۆم ڕۆزماری زۆر بەکارەهێنم بەڵێ بەڵێ. بۆ ئا ئەم وەرزە کە سەرمایە پەتا لەناو خەڵکا زۆرە کام یەک لە چاکان باشە دارچین هەر بیستومە ئەڵێن زۆر باشە چای بە تەنیا بۆ کەی. ئەم پەتایەی کەوا خەڵک ئەیگرێت و چۆن ئەڵێ تۆزێ ناڕەحەتیەکە زۆر شت هەیە بەکاری بێنیت ئەسڵەن ڕوەک هەیە با بڵێ مەناعەی جەستە بەهێزەکە بۆ نمونە مێخەک یان ئەگەر تۆ بێنی وەکو چایەک بەکاری بێنی نیو کەوچکە چا زەردەچەوە نیو کەوچکە چا زەنجەفیل نیو کەوچکە چا دارچینی بیکەرە کوپێک شیرەوە نیو کەوچکە چا زەردەچەوە زەردەچەوە زەنجەفیل دارچینی زەردەچەوە زەنجەفیل دارچینی بیکەرە کوپێک شیرەوە بیخۆ زۆر زۆر باشە بەردەوام بە لەسەری. ئەمە بۆ چی باشە؟ بۆ ئەم پەتایی کەوا هەیە یان ئەگەر لە جیاتی زەنجەفیلەکە مێخەک بێ هی وایە ئەڵێ مەعیدەم پێ پێ ناوێرێ با مێخەک مێخەک زەردەچەوە دارچینی مێخەکی هاڕیاوە مێخەکی هاڕاوە ئەمە چەنێک بیخوا ڕۆژانە بیخوا ژەمە سەد ساڵ بەکاری بێنە بەم شێوەیە زەرەری نییە. ئەم بۆ بۆ ئەم پەتایە چۆن بیخۆن؟ یان یان بێنە لیمۆیەک لیمۆیەک نیوەی بە توێکڵەوە بیە لە ڕەنە نیوەی یانی لتێک لیمۆ بە توێکڵەوە بیە لە ڕەنە بیکەرە نیو پەرداخ ئاوی گەرم ئەمەی کە وتم تێی بکە نیو کەوچکە چا مێخەک نیو کەوچکە چا دارچینی نیو کەوچکە چا زەردەچەوە یان لە جیاتی دارچینەکەی لە جیاتی یەکیان زەنجەفیل سەد ساڵ بەکاری بێنە سوودی هەیە زیانی نییە ئەمەی کە وتم لیمۆ بە توێکڵەوە نیو پەرداخ ئاوی شلەتێن مێخەک دارچینی زەردەچەوە ئەسڵەن هەقە بە هەمیشە بەکاری بێنی. ئەگەر ئەوانەی کێشەی مەعیدەیان هەبێ شتێکیان هەبێ هیچ زیانی نیە زیانی هیچ نیە؟ زیانی نیە نەخێر. وەکو تامەکەش ئەتوانن بە هەنگوینەوە بیخۆن وایە ئەگەر ئەتوانی پێیان خۆش هەنگوینش نەبوو تێ تام بکەیت ئەتوانی هەنگوینش تێ بکەیت باشە. زۆر بەنرخ بەڕاستی هەقە یانی هەموو کەسێک بیکا بە عادەت ڕۆژانە ئەگەر یەک جاریش بووە ئەم پێکهاتانە بەکار بێنێت. ئەگەر هەنگوین من شتێکم بیستوە ئەڵێن ئاو کوڵاتوو بوو بیکەیتە ناو ئاوی کوڵاتووە بەها خۆراکیەکانی کەم ئەبێتەوە وایە؟ بێگومان هەنگوین پێویست ناکات تۆ بیکەیتە ئاوی گەرمەوە مەگەر ناچار بی مەسەلەن بۆ ناو چایی بۆ یان بۆ ناو توانەوەکەی شیرێک مەبەستە ئەگینا ئاخر. هەنگوین بیکەرنە ئاوێکی شلەتێن ئەو ئاوەی کە خۆت ئەیخۆیتەوە بەو شێوەیە بە برسێتی بیخۆی تۆ بۆ نمونە دوو کەوچکە چا هەنگوین ئەکەیتە نیو پەرداخ ئاوی شلەتێنەوە جگەر جگەر وا جگەر با بڵێین یەکە یەکسەر هینێک بە خۆی ئەدات ئیعازێک بە خۆی ئەدات ئەڵێوە نیو پەرداخ هەنگوینم بۆ هات ناڵێ نیو پەرداخ هەنگویناو ئەڵێ نیو پەرداخ هەنگوینم بۆ هات یعنی بەقەدەر نیو پەرداخ هەنگوین سوودی لێ بینێ جگەر بە برسێتی بەڵام نەک لە دوای خواردن. باشە کاک قەیوم چا ئێمە لە کوردەواری خۆمانە لەگەڵ بەرچایی و لەگەڵ زۆر بابەتی تری خۆین پێکهاتە و گرنگیەکەی لەدەست ئەدا یان نایە چای ئەی تۆ ماستی سارد ئەخۆی چای گەرمی بەسەراکی ئەم کارلێکانە کاریگەریەکانی یان سوودەکانی چا کەم ناکاتەوە ئەوەی کە باسیەکەی؟ نا. کاریگەریی نیە؟ نا نا ئاساییە. باشە زۆر. چونکە تۆ خۆ ناکرێ ڕووەکێک دارچینی هەچ ڕووەکێکی کە بگرین دارچینی تۆ توان بیکەی بەسەر کاستەر و محەلبی و شتان و ئەروا بیخۆیت بەڵام تۆ ڕووەکێک کە دار ئەو ڕۆزمارینە لاڤەندەرە چزانم هەچ هەچ ڕووەکێکی کە تۆ ناکری ئاوا بە وشکی بیخۆیت کەواتە هەرە بێ ئاوەکەی بەکاربێنیت یا ئاوەکەشی بە گەرمی پێکهاتەکەی ئەچێتە ناو ئاوەکەوە. زۆر خواردنەوەی چا خراپ نییە؟ یانی یەکێک چا ئەگەر خەست ئەیەڵێ نەبێ هەشت چا ئەخۆم لە یەک شوێنا. ئەگەر خەست نەبێ سوودی زۆرە نەک زیان. ئەگەر خەست ئەگەر خەست نەبێ سوودەکەی وەکو وتم بۆ ڕیخۆڵەکان بۆ جگەر بۆ لە ڕاماڵینی ڕمەڵ وردە لم لم با بڵێین حەتا بۆ ئیلتیهابات بۆ بۆ پێست ئیتر بۆ زۆر شت بۆ زۆر شت بەڕاستی بەڕاستی زۆر کەسەیە ئەڵێ من ئاو ناخۆم چاش ناخۆم ئێ باشە ئەم گورچیلە چۆن ئیدارە ئەکا چۆن چۆن پەکی ناکەوێت چۆن سست نابێ ئەسڵەن ئەوانەی کەوا گورچیلەیان مەترسی ئەوەی هەیە کە تەمەڵ بێ خواردنەوەی چای ڕوون زۆر زۆر باش بۆیان چای ڕوون خۆ ئەگەر ڕوەکێکی لەگەڵا بێ ئیتر یان میوەیەکی وشکی لەگەڵا بێ گێلاس بێ سنجد بێ بەهێ بێ سێو بێ هەر زۆر بەنرخە. باشە چا وەکو تازەیی وا هەیە کە تۆ بە تازەیی بیخۆی سوودی زیاتر بێ کەسی وا هەیە چایەکە دانێ ئەڵێ تەنیا خۆمم دواتر گەرمی ئەکاتەوە نا ئەم چا گەرمکردنەوە چا خاسیەت و تایبەتمەندەکەی چا کەم کە سارد ناکاتەوە؟ بۆ نابێ گەرم بکرێتەوە بۆ چونکە مادەی تانین لە چا هەیە ئەو کاتە ڕێژەکەی زیاتر ئەتوێتە ناو چاکە چۆن ئەڵێ تەرەسوب ئەکا لە ناو چاکە ئێ تۆ بێنی دیسان گەرمی بکەیتەوە بیخۆی تانینیش بەو دەرەجە زۆرە باش نییە. باشە بۆ هەموو تەمەنێک چا باشە کاک قەیوم یانی زۆر جار بینیومانە ئەڵێن مناڵ نابێت چا بخوا ئەمانە ئەڵێن هۆکارێکە بۆ ئەوەی کە خەو لە چاوەکان بزەڕێ یان شتێک لەو بابەتە یان نا؟ بێگومان ئەوە هەیە بۆچی چونکە چا وریاکەرەوەیە خۆ بە شەو ئەوە قاوە هەر نەخورێ باشە بۆ ئەو حاڵەتەی کە جەنابت فەرمووت چونکە وریاکەرەوەیەکی زۆر بەقوەتە جینسینگیش بە هەمان شێوە جینسینگ دەتوانی بیکەی بە چایی بەڵام بۆ شەو کە وەختێک ئەتەوێ بخەوی ئەویش هەر وریاکەرەوەیەکی زۆر بەقوەتە نابێ بخورێ کەواتە هەندێک شت هەیە نابێ بۆی خەوت نەڕزێنێ نابێ بخورێ چایش یەکێکە لەوانە. بۆ مناڵ؟ بەتایبەتی بۆ مناڵ ئەبێ وریا بین چونکە مناڵ هەستیارە مناڵی وا هەیە میز ڕاگیر ناکا مناڵی وا هەیە چۆنی خەوی ئەزڕێ کەواتە بە شەو چا نەدرێ بە مناڵ باشە ڕاست. ئەسڵەن دوو سەعات پێش خەوتن هیچ نەخورێ باشە نەک هەر چای. دەستەکانت خۆش زۆر کاک زۆر قەیوم سپاس. سپاس بۆ وتەکانت بۆ سپاس بۆ جەنابیشتان. زانیاریەکانت بەهیواین ئەم بابەتانەی باسمان کرد لە ژیانی ڕۆژانەماندا ئیتر ئەگەر تا ئێستا بیرمان لێ نەکردۆتەوە ئیتر بیری لێ بکەینەوە دووبارە سپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێت.